ناوەندی نێونەتەوەی پێن لە بەریتانیا یەکێکە لە ناوەندە ئەدەبیە هەرە تایبەتەکان. بێگومان ئەم ناوەندە خاوەنی چەندین کەسایەتی و هەروەها نووسەری بەناوبانگی جیهانین کە ئەندامن لە نێو ئەم ناوەندەیە. بە خۆشحاڵیەوە کوردیش یاخود لە نووسەرانی کوردیش بەشێکن دەم ناوەندە کە ئەتوانن لە ڕێگەی نووسینەکانیانەوە لە ڕێگەی تەواوی ئەدەبیاتی کوردیەوە جارێکی تر خزمەت بەم ناوەندە بکەن. دیارە بە خۆشحاڵیەوە ئەم ناوەندە چەندین ساڵە بوونی هەیە و ساڵانەش چەندین ڕێورەسمی زۆر تایبەتی بۆ ساز ئەکرێت. بەڵام لە دوای سەدەیەک لە دامەزرانی ناوەندی پێن خۆشحاڵیەوە نووسەرێکی کورد ئەبێتە سەرۆکی ئەم ناوەندە. دیارە یەکێکە لە ناوەندە نێودەوڵەتی هەرە تایبەتەکان و ساڵانە چەندین بڵاوکراوەی زۆر تایبەت پێشکەش با کتێبخانەی جیهان ئەکەن و بە خۆشحاڵیەوە بینین کە چەندین نووسەری کوردیش بوونەتە ئەندام لە نێو ئەم ناوەندەیە و زۆر بە خۆشحاڵیەوە کێک لە نووسەرە هەرە دیارەکانی کوردیش کە خاوەنی چەندین کتێبی زۆر تایبەت و ناوازەیە و چەندین کتێبی زۆر جوانی تایبەتیشی وەرگێڕاوەتە سەر زمانی کوردی بۆ تا با بڵێن سەرۆک یاخود بۆ تا یەکێکی دیار لە نێو ئەم ناوەندە. پاش تێبەڕبوونی سەدەیەک لە دامەزراندنیدا نووسەرێکی کورد بە سەرۆک ناوەندی نێونەتەوەی پێن هەڵبژێردا لە ڕۆژانی 20 تا 24 ئەیلول. ناوەندی نێونەتەوەی پێن کە لە 147 ناوەندی نووسەرانی جیهان پێک هاتووە لە 87مین کۆنگرەی خۆدا نووسەرێکی کوردی وەک سەرۆکی ناوەندەکە هەڵبژارد. بورهان سۆنماز نووسەری کوردی باکووری کوردستان کە هاوکات ئەندامی ناوەندی پێنی کورد و ناوەندی پێنی تورک و پێنی ئینگلیزیشە لە 87مین کۆنگرەی ناوەندی نێونەتەوەی پێن لەلایەن ناوەندەکانی کەتەلان باشووری ئەفریقا و پێشنیارکراو دواتر وەک سەرۆک هەڵبژێرا. بورهان سۆنماز ڕۆمان نووسی کورد یەکەم ڕۆمانی بەناوی باکوور لە ساڵی 2009 لە تورکیا بڵاو کردێتەوە، دووەمین ڕۆمانی بەناوی بێگوناهان لە ساڵی 2011 و سێمین ڕۆمانیشی بەناوی ئەستانبول لە ساڵی 2015 و هەزارلار ڕۆمانی چوارەمێتی کە لە ساڵی 2018 چاپی کردووە. نوێترین ڕۆمانیشی بەناوی بەرد و سێبەر لە ساڵی 2021 چاپ و بڵاو کراوەتەوە. سۆنماز تا ئێستا چەندین خەڵاتی ئەدەبی ناوداری وەرگرتووە، وەک خەڵاتی ئاشتی لە ساڵی 2017 لە نیویۆرک و خەڵاتی ئەبرێت لە ساڵی 2018 لە لەندەن. ڕۆمانەکانی بورهان لە وڵاتانی ئەمریکا، فەرەنسا، ئەڵمانیا و ئیتالیا چاپ و وەرگێڕاون. ناوەندی نێونەتەوەی پێن لە ساڵی 1921 لە لەندەنی پایتەختی بریتانیا دامەزراوە و لە ئێستادا 147 ناوەندی دیکە ئەندامی ئەم ناوەندە نێودەوڵەتیان.